دوای نوێژی بەیانی و مزگەوتەکانی سلێمانی تێکەڵ بە کەشێکی ئیمانی بوون و تەکبیراتی ئەڵاهو ئەکبەر لە هەموو لایەکەوە بەرز دەبێتەوە. هاوڵاتیان بە مەبەستی ئەنجامدانی نوێژی جەژن ڕیان لە مزگەوتەکان کردووە. دوابەدوای کەوتنی گزنگی خۆر نوێژی جەژن ئەنجام دەدرێت. مامۆستایانی مزگەوت وتاری جەژن دەدەن و مسلمانان دواتر جەژنە پیرۆزە لە یەکدی دەکەن و گەردەن ئازادی لە یەک دەکەن. واللهی نیازمان ئەوەیە دوعای خێرەکەین ئەوان ساڵح بن کە ساڵح بوون ئێمەش ئیشەڵا ئیسراحە دەبین. دوعا ئەەکەین ئەم مەسولان و کرێکار و خۆشوە ناوسی ئێمە ئیشی بە پچاکمان بوو بکەن لە وڵاتە لە مەملەکەتە. سا ئەم مزگەوتە کە ئاوانە بەخۆشی چوار پیاوی وەکو تۆیە ئەگەر نەبێ ئیش ناڕوە. ئێمە دوعای چی ئەەکەین لێرە لەم مزگەوتە دوعا خێر بۆ ئەو کەساکەین کە یارمەتی میلەتیەگەات کە هەژارە یان میلەتێک کە داماوە یان میلەتێک کە خزمەتی ڕفیق و دۆست و برادەرەکە میلەتی کوی ئەو بەخۆشی بژی ئەم نەهامەتێمە لەسەر لا بچین ئینشاءەڵڵا. خی گەوری میهرەبان نیحمەتی خۆیمە زیاتر بەسا بڕێژێ. خی گەوری میهرەبان ئەم قوربانانی شوێن لێ قوبول بکە ئینشاءەڵڵا. ئینشاءەڵڵا خوایان ڕێنوونیان زیاتر بکە لەگەڵ ئێوە ئینشاءەڵڵا. سیاسیەکان گوێ لە قسە ئێمە ناگرین تاکوێ ئمە پەیامان بۆیان هەوێت. پەیامان بۆ مسلمانان ئەوەیە کەەوە یەکتریان خۆش بێت و لە ناو یەکە یەک بن و ئینشاءەڵڵا عیبادەتی خی گەورە بە جوانی بکەن و جەژنیشیان پیرۆز بێت لە هەموو لایە ئینشاءەڵڵا. دوای خواردنی نانی بەیانی هاوڵاتیان سەردانی کەسوکار و دراوسەکانیان دەکەن بۆ پیرۆزکردنی جەژن و گەردەن ئازادی لە یەکدی. سونەتی شوایە لە جەژنی قورباندا ئەو کەسانەی توانایان هەیە قوربانی بکەن و تا چوارەم ڕۆژی جەژنیش دەرفەتیان هەیە ئەو سونەتە جێبەجێ بکەن و بەسەر کەسانی هەژار و کەم دەرامەتدا گۆشتەکەی دابەش بکەن. ئەم قوربانی کە ئەکرێ با ژوایە بەڕاستی بە ڕێگەیەکی تەندروستی بڕوای عنێ قوربانی کە ئەکرێ با لەسەر جادەکانان نەبێ قوربانیەکان کە ئەکرێ لە شوێنێکی باشا بکرێت هەتاوەکو نەبێتە ناڕەحەتی بۆ خەڵکی بۆ سەر جادەکان و سنە دوایە ئەو قوربانی کە ئەکرێت بسمی الله و ئەڵاهو ئەکبەری لێ بکرێت ئەوانەی کە ئێستا ئەمڕۆ کە ئەچن حەیوان سەر ئەبرن و بیریشمان نەچێ قوربانی کردن تەنها ڕۆژێک نییە، چوار ڕۆژ ئەتوانرێت بەردەوام بێ لەم ڕۆوە دەست پێ ئەکا هەتا وەکو خۆر ئاوابوونی چوارەم ڕۆژی جەژنی قوربانی پیرۆز بسمی الله لێ بکەن و ئەڵاه ئەکبەری لێ بکەن. سنە دوایە ئەو کەسی قوربانیەکە خۆی سەری ببڕێ وەکو پێغەمبەری خوا سەڵەم هەموو جەژنێک دوو بەرانی هێناوە خۆی بەدەستی خۆی سەری بڕێ وەیەکیان بۆ خۆی و ماڵ و مناڵی دووهەمیشیان بۆ ئەو ئومەتی کە ئومەتی خۆی کە ناتوان قوربانی بکەن. ئەوش مژدەیەکی خۆشە لێرەوە کە ئێمە توانین بڕایگەین بۆ ئەو کەسانی کە ناتوان قوربانی بکەن. پێغەمبەرەکەمان سەلی الله علیه وسلم قوربانی کردووە بۆ هەموو ئەو کەسانی ناتوان قوربانی بکەن. جەژنی قوربان و جەژنەکانی دیکەی مسلمانان ئەومان پێدەڵێن کە پێویستە مسلمان لێبوردە بێت و هەر ناخۆشی و کێشەیەک لە نێوان کەسەکاندا هەبێت پێویستە فەرامۆش بکرێت و گردەنی یەکدی ئازاد بکەن. فێرمان دەکات بەخشندە بین و لە پێناوی خودا قوربانی بکەین و گۆشتی قوربانیەکەش لە نێوان خزم و دراوسێدا دابەش بکرێت. سەردانیکردن و نوێکردنەوەی پەیوەندی کۆمەڵاتیەکان برەو پێ بدەین و خۆشەویستی نێوانمان زیاتر بکەین. هەر ئەوەش کە ئاینی پیرۆزی ئیسلام داوای لە هەمومان کردووە. رامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.